قورئان کاتێک باسی مەسەلەی عەقیدە دەکا، لا اکراه فی الدین قد تبین الرشد من الغی فمن یکفر بالطاغوت ویؤمن باللە فقد استمسک بالعروە الوثقی. ئەمە بنەمایەکی گەورەی عەقیدەییە. لێی بپرسە برێ تاغوت چیە؟ دەڵێ کل ما یعبد من دون اللە، بە لەفظ لەبەریەتی. ئەو باسی عەقیدە سەلەفی ئەوڕۆ دەکەم، بەڵام تەماشا دەکەی ئەو تەلقینە نەچۆتە ناو ناخی، نەچۆتە ناو عەمەلی. بۆ؟ هەر لەو لاوە عەلمانیەکی تاغوت هەیە دەیپەرستی، بە ئیمامی دادەنێ، بە وەلی ئەمری دادەنێ، لە کاتێکدا ئەوە گوتی هەموو کەسێک کە بپەرسێ غەیری خوا، ئێوەش جۆرەکە. خۆ پەرستن بەشێکی ئیتاعەیە، بەشێک گێڕایەلیە. حەڵالیان حەرام کردووە، حەرامیان حەڵال کردووە. یەکێک لە مەلا حیزبیەکان مقابەلەی دەکەن دەڵێت ئەو سەلەفیانە بە حساب باسی عەقیدە دەکەن بەڵام عەلمانیەکی تاغوت دەپەرستن. ئەڵڵا عەلمانیەکی تاغوت دەپەرستین چۆن دەپەرستین؟ کێ هەیە سەلەفی بێ لەسەر مەنهەجی ڕەسولی خوا بێ عەلەیهی سڵاو وسلام عەلمانیەکی تاغوت بپەرستێ؟ نازانم، من نازانم بەخوا. بەس ئەو لە کوێ دەیێن؟ دەڵێ هەر سەلەفیەک بێنی دەبینی عەلمانیش تاغوت دەپەرستێ. من دەڵێم خوای پەروەردگار تۆڵەت لێ بستێنێت بۆ خاتری ناوە جوانەکانی لەسەر ئەو بوهتانەی کردت. لە هەموو کەس زیاتر عەلمانیەتی سوک و ڕیسوا کردووە سەلەفیەکانن. لە هەموو کەس زیاتر عەلمانیەتی سوک و ڕیسوا کرد سەلەفیەت. و بەرهەمیشی دیارە الحمدللە عەلمانیەت لە وڵاتی ئێمەدا بەرەو ڕیسوابوون دەڕوا. ئێوە دەچن لەگەڵیان دادەنیشن، ئێوە پەرلەمان و حکوومەتیان لەگەڵ دروست دەکەن، ئێوە ماستاویان بۆ دەکەن. ئێمە دەڵێین عەلمانیەت لەژێر پێمانە. ئێستا سەلەفی عەلمانیەت دەپەرستن، لە خوا نەترسی بوهتان چی؟ عەلمانیەتێکی تاغوت دەپەرستن. مەبەستی چییە؟ مەبەستی ئەوەیە کە بۆچی ئێمە ناڵێین خەڵکینە، ئا ئەم دەسەڵاتانە هەمووی کافرن، تاغوتن، ڕاپەڕن و لەناویان بەرن. ئەو فکرە حیزبیە داعشی دروست کرد و فەرخەی بۆ داعش هەڵێنا. ئا ئەو مەلایە و ئەمثالی ئەوە یعنی لە چیدا ئێمە پەرستومانە؟ دەڵێ ئەوە نی گوێڕایەڵی دەکەن، لە چی گوێڕاڵیمان کردووە؟ بە ئاشکرا دەڵێن هەر ئەمرێک مدیری قوتابخانەیەک، مدیری ناحیەیەک، مدیری نەخۆشخانەیەک، مدیری قەزایەک، شارێک، وڵاتێک، هەر فەرمانێک، بڕیارێک لەگەڵ شەرعی خوا بێتەوە قبوڵمانە. پێچەوانەی شەرعی خوا بێ فڕێی دەنی زبڵدانەوە. لا طاعة لمخلوق في معصية الخالق. ئەی پێمان ناڵێی چۆن ئێمە عەلمانیی تاغوت دەپەرستین؟ یا ئەوان دەیانەوێت چی بکەین؟ دەی خەڵک هاندەن، خەڵک هاندەن. بۆ؟ ئەگەر خەڵک ئەوانی بە کافر و مەلعون دانا، ئینجا ڕوو دەکاتە جەنابیان، ئەوان بەرز دەکاتەوە لەسەر کورسیەکە دایدەنێ، بۆی لەمەدوا ئەوان بیخۆن. شەڕی ئێوە لەسەر تەوحید نیە قەسەمەن باللە. شەڕی ئێوە لەسەر ئیمان و کوفر نیە وەڕەب العالمین. شەڕی ئێوە لەسەر پارە و مەنسەبە. وەرە کامەتان مەنسەبێکی زیاترتان بدەنێ، پلە و پۆستێکتان بدەنێ، پارەیەکی زیاترتان بدەنێ، تەواو کۆتایی بە هەموو شتێک دێن، هیچ سراعێک و کێشەیەکتان نامێنێ. ململانێی کورسییە. ئێستا دێن تەعنە لە دەعوەی پێغەمبەری خوا عەلەیهی سڵاو وسەلام و سەحابە، سەلەفی یەعنی شوێنکەوتنی ئەوان. وەڵا ئەمانە عەلمانیەکی تاغوت دەپەرستن. کبرت کلمە تخرج من افواههم ان یقولون الا کذبا. بۆی براکانم ئا ئەمانەن فەرخەی داعش هەڵدێنن. پێی لێی پرسە تۆ داعشی؟ نا من لەگەڵ داعش نیم. ئەو فکرە بۆگەنەتە داعش دروست دەکات کە تۆ خەڵکت وا ڕاهێنا کاکە ئەمانە هەمووی کافرن، هەمووی کافر و مەلعونن. ئێ خەڵک گەنجی داماو کە عیلمی نیە دەڵێ چی؟ مادام کافر بێ کەواتە من دەبێ بە هەموو شێوازێک لە هەوڵی ئەوەدا بم کە لە ناوی بەرم. چۆن لە ناوی دەبا؟ ئەوجا ئەو شێوازە ئوسلوبە ژنانیەی ئێوەش کە دەیکەن ئەوە ناکا؟ گەنجێکی خوێنگەرمە دەڵێ من دەچمە ناو داعش. ئەمە چیە؟ مادام کافرە بۆ لێرە دابنیشم؟ دەچمە ناو داعش و چەک هەڵدەگرم و دەمەوێ لە ناوی بەرم. جا ئەمانە پێیان دەوترێ چی؟ الخوارج المخنثون. قاعدە الخوارج یەعنی خەواریجە ژنانیەکان دانیشتوە لە ناو وڵاتدا معاش و ڕاتبی وەردەگرێت لە کۆبوونەوە دانیشتن بەشداری دەکات بیان بینێ ماستاویان بۆ دەکات لەو لاشەوە خەڵک هان دەدا ئەمانە کافرن کافرن. کاکە گیان لە تۆ چاتر دەزانین کوفر و ئیمان چییە بەڵام نامانەوێ میللەتەکەمان بەرەو فیتنە و ئاژاوەگێڕی کاولکاری بەرین نامانەوێ وەکو سووریای لێ بکەین. نامانەوێ وەکو ئەو یەمەنی لێ بکەین، نامانەوێ وەکو وڵاتانی لێ بکەین کە نە ئیمانما، نە ئەخلاقما، نە باوکما، نە کوڕما، نە هیچما، نە وڵاتما دنیایان کاول کرد. ئەمە پەروەردەی ئەو جۆرە کەسانەیە کە بە حیساب بەناو مامۆستای ئایینیە، بەڵام مامۆستایەکی حیزبی سیاسی فاشلە کە درۆ و بوهتان دەکا و شەرمیش ناکا و خەڵکیش لەسەر بە کافردانان و توندڕەوێتی پەروەردە دەکا. خوای پەروەردگار هیدایەتیان بدا کە شایستەن، کە شایستە نەبن خوای پەروەردگار ئەو ئوممەتە بپارێزێ لە شەڕیان.